خوێندنەوە منوا هەستەکەم خی گەورە لە خورانە لە چەندجیەک ئاماژەی پێکردووە. لەوە چێ بڵێم ئەوەندە کافیەکە یەکەم دابەزینی خوران بە فەرمانی ئیقرا دەست پێیەکە کە ئیتر ئیقرا بەتەواوی مانای کەلیمە گرنگی قیرا ئەدەرەخە و کافیە بۆ قیراعەتیش کە خی گەورە لە سوورەتی قەلەما سوێندی پێخواردون وەلقەلەمی وەما یەستوڕون نەک هەر بە قەڵەمەکە بەوەیشی کە ئەینووسێت. ئەمە کافیە بۆ گرنگی خوێندنەوە و کتێب بوو ئەوەی کە لەو بوارە ئەنووسرێ. بەندە یەکێک لەو بابەتانەی کە لە ژیانمە زۆر سەرووکارم هەبووە لەگەڵیا بابەتی خوێندنەوە بووە، بابەتی خوێندنەوە لەبەر ئەوەی کە وەکو یەکێک لە بیریارەکانە لێت لە ناتوانانی هەموو ئەزمونەکان دووبارەکەیتەوە، بەڵام لە ڕێی خوێندنەوەی ئەزمونەکانەوە ئەتوانی هەموو ئەزمونەکان پێی پێبەری. بۆیە کتێبە بێتە ئەم پردە بۆ پردی گەیاندنە لە نێوانی ئەزمونە جیاوازەکانی مرۆڤایەتیە. ئەوەی کە گرنگ بوو من لە ژیانی خۆمە یەکێک لەو کتێبانەی کە خاڵی وەرچەرخانی لە ژیانی منە دروست کرد کتێبێک بوو بە ناوی نەحو تەفعیل مەقاسید الشەریعە کە ئەمە کتێبەکەیە. ئەم کتێبە حەجمی زۆر گەورە نییە، بەڵام ناوەڕۆکی زۆر چڕ و پڕ نووسیوەتی نووسەرەکەی ڕەحمەتی خوای لێبێ ساڵی 2017 وەفاتی کرد. ناوی دکتۆر جەمالەدین عەتیەیە، پیاوێکی میسریە لە ئەمریکا ژیا، یەکێکە لە دامەزرێنانی مەعهەدی عالەمی فکری ئیسلامی، پیاوێکە بە تەواوی مانای کەلیمە خوێنەوار بوو، بە ئاگا بوو، عالم بوو بە مانای کەلیمە. گرنگی ئەم پیاوە ئەوە بوو کە بە تەواوی ئاگاداری کللتوری مسلمانان بوو لە نووسینە کە لە کۆنا زانایانمان چیان نووسیوە لە بابی مەقاسیدا، و ئەو ئاگایی وای لێ کردە بوو کە هات مەقاسیدی داڕشتەوە بۆ ئەم سەردەمە، بۆ ئێستا ئێمە چۆنی سفادە لە مەقاسی دەکەین، کە وا هەستەکەم زانستی مەقاسید یەکێکە لە باڵاترین زانستەکان کە ئینسانی مسلمان پێویستی بەوەیە ئاگای لێی بێ. ئەم پیاوە لە ئەمریکا ژیا و فترێکی زۆری تەمەنی لە ئەمریکا بوو. لە ئەمریکا گۆوارێکی دەرەکرد بە ناوی المسلم المعاصر، مسلمانی هاوچەرخ، کە بە تەواوی ناوەڕۆکی نووسینیەکانی بڵاوکراوە لە ناو ئەم گۆڤارەیە ڕەنگدانەوەی ناونیشانەکە بوو. باس لەوە کە مسلمان لەم سەردەمەیە چۆن بژی باشە کە لەگەڵ ئاینەکەیا کۆکە. تقریبەن ئەکرێ بڵێم بە تەواوی ئەو بابەتانی کە بڵاویان کردەوە لەو گۆڤارەیە کە چەند ژمارەیەکی بڵاوکرایەوە، ئەلبەت بڵاوکردنەوەی ئەلکترۆنی بوو زیاتر، بە تەواوی بابەتەکانیان لەو بوارە بوو کە مسلمانێک لەم سەردەمەیە چۆن بژی کە کۆک بێ لەگەڵ ئاینەکەیە، بە تایبەتی بۆ مسلمانانێک کە لە ڕۆژ ئاوا ئەژین و یان هەر لەم وڵاتانی زۆرینە مسلمان ئاژین، بەڵام سەرووکاریان هەیە لەگەڵ ئەم ژیانی کە هاوچەرخە بۆ ئەم سەردەمە. ئەوەی کە خاڵی جیاوازی ئەم پیاوەیە لە نووسینە بە تایبەتی لەم کتێبەی کە تەرکیزی کردووەتە سەری لە بابی مەقاسیدا بەوە ئیکتیفای نەکردووە کە زانایانی پێشین نووسیویانە، ئیستیدراکێک یان کورتکردنەوەیکی زۆر جوانی تەواوی نووسینەکانی کردووە لە بابی مەقاسیدا کە زانایان هاتوون تەرکیزیان لەسەر چی بووە. دواتر ئەم هاتووە دای ڕشتۆتەوە بە شێوازێکی تر، ئەوجا تێڕوانینی خۆی بۆ مەقاسید لەم سەردەمەیە باسەکە. گرنگی مەقاسید بۆ ئەم سەردەمە چییە و چۆن ئێمەی مسلمان ئەتوانین ئیسفادە لە مەقاسید بکەین لەم سەردەمەیە. هاتووە تەبعەن زانایانی پێشینمان هەموو تەرکیزیان لەسەر ئەو پێنج بوارە بووە کە پێڵێن حفظی دین و نەفس و نەسل و عرض و ماڵ، تەرکیزیان لەسەر ئەمانە بۆ بەشی زۆریان. ئیتر باس پاش و پێشی تیا بۆ لەلای هەندێکیان چی لە پێش چیەوەیە، ئاین لە پێش نەفسەوە یا نەفس لە پێش ئاینەوە یا نازانم ئەوانە، بەڵام تەرکیزیان بە تقریبەن ئەکرێ بە ڕەهایی بڵێم هەموو تەرکیزیان بەس لەسەر ئەم پێنجە بووە.
ئەم پیاوە هاتووە خوێندنەوەیەکی زۆر جوان بۆ ئەمە کە ئەڵێ ئەمانە حەدی ئەدنای مەقاسیدی شەریعان کە تۆ ئەمانە بپارێزی بەس لە حیفظی عەقڵا کافی نییە کە تۆ بەس ئەوەندە مەشروب نەخۆیتەوە نە ئەبێ عەقڵ بەکارهێنانی عەقڵ وات لێ بکە ڕەوڕەوەی ژیانی مرۆڤایەتی بەرەو پێش بەری لەژێر ڕۆشنایی و ئایەتی کا فەرمێ ئیستەعمەرەکوم فیها خوای گەورە ئێمە هێناوەتە سەر زەوی بۆی ئاوادانی کەینەوە بۆیە بەکە یەکێک لە گرنگیەکانی عەقڵ ئەوەیە کە ئێمە وەکو دکتۆر جەمالەدین باسیەکە ئێمە بەکارهێنانی عەقڵ وامان لێ بکە ژیانی مرۆڤایەتی بەرەو پێش بەرین گرنگی ئەم کتێبە لەوا بۆ من با بڵێن خاڵی وەرچەرخان بوو کە ئەم پیاوە هات با بڵێن خوێندنەوەیەکی جیاوازی یا پێشنیازێکی جیاوازی کرد لە بابی مەقاسیدا کە ئەڵێ ئەم پێنجەی کە باس کراوە هەمووی مەقاسیدی شەریعەیە تایبەت بە ئینسان وەکو خۆی وەکو خود وەکو تاک بەس ئایا مەقاسیدی شەریعە ئەی لە بابی خێزانا چییە کەچتە ناو بواری خێزان و ئەوەی کە ئیسلام زۆر تەرکیزی لەسەرەتی پێوترێ ئوسرە و ئەهل ئەی بۆ ئەمە مەقاسیدی شەریعە چییە شریعت چی پێ بۆ ئەم مەجالە ئەنجا لە دوای ئوسرە وەکو ئومەتی ئیسلامی مەقاسیدی شەریعە بۆ ئێمە چییە خۆ ناکرێ هەربێ بەم پێنجەوە بئاڵێ نا ئەبێ مەقاسید شتی ترمان باتێ ئەوجا خاڵی چوارەمیان و چوارەم و کۆتاییکەم پیاوە تەرحێکە ئەڵێ مەقاسیدی شەریعە وەکو هەموو مرۆڤایەتی کە پێ خوا فەرمیە ناردومانی وما ئەرسەلناکە ئیلا ڕەحمەتەن لیلعالەمین یعنی عالەمی بەجەمع هێناوە نەک هەر ئینسە بێ بۆ جن و بۆ باقی بوونەوەرەکانی تریش ڕەحمەت بێ ئا مەقاسیدی شەریعە لەم مەجالەیە چی پێیە شەریعەت چی هێناوە بۆ ئەم بوارانە ئەمە جێی سەرنجی من بوو کە ئێمە وەکو موسڵمان قەناعەتمان بۆیە کاری سیاسی ئەکەین سەروکارمان هەیە لەگەڵیا ئەبێ ئاینەکەمان چی پێبێ لەم مەجالەیە دوو ڕۆژی تر هەر ئینسانێکی موسڵمانی متەدەین کە ئەوێ ببێتە حکمڕان لە وڵاتەکەی خۆیە شەریعەتەکەی ئەو چی پێیە بۆ خەڵک ئەتوانێت چی بۆ بکە ئایا وەکو نمونەیەکمان بۆ دووبارە کاتەوە وەکو کاتی خۆی تالیبان لە ئەفغانستانا کردی یا نمونەیەکی هاوشێوەی مەهاتیر محەممەدمان پێڵێکە لە مالیزیایە کردی کە هەردووکیان دوو با بڵێن تەیار دوو تەوژمی ئیسلامی هاتن حکمیان کرد بەڵام دوو ئاقاری زۆر جیاواز لە ناو کۆمەڵگەکەیانە دروست بوو بۆیە لێرە ئەمێ بچمە سەر گرنگی ئەم کتێبە ئەم کتێبە بۆ ئەو خەڵکانە گرنگە کە ئەیانەوێ یان سەروکاریان هەیە یا خوێندنەوەیان هەیە لە موسڵمانی متەدەینن خوێندنەوە و سەروکاریان هەیە لەگەڵ مەجالی سیاسیە لەگەڵ بواری سیاسیە بۆ ئەوەی تێبگەن کە ئاینەکەی ئەوان لە بواری سیاسیە چی پێیە بۆ هەم وەکو تاک هەم وەکو خێزان هەم وەکو کۆمەڵگە هەم وەکو مرۆڤایەتیش چی پێیە ئەتوانێت چیان بۆ بکە گرنگی ئەم کتێبە لێرا بوو بەڕاستی کۆمەڵێک بواری پیشانی مندا لە مەجالی مەقاسیدی شەریعەیە کە پێشتر هیچ زانایەکی تر بەو شێوە پێی پێنەبرده بوو ئەشێ لە ناو کتێبی جیاوازە باس کرابێ بەس وەکو مەقاسیدی شەریعە و کۆکراوە و پوختکراوە لە ناو یەک کتێبە من نەمبینیوە لەلای ئەم پیاوە نەبێ گرنگی ئەم کتێبە بۆ من ئەمە بوو و بۆیە پێشنیازەکەم بۆ هەر موسڵمانێک کە ئێوێ سەروکاری هەبێت لە مەجالی سیاسیە ئەگە ئەبێ ئەم کتێبە لانی کەم جارێکی بخوێنێتەوە ئەگەر زیاتر نەبێت من خۆمەوە بزانم سێ جارم خوێندۆتەوە بۆچی چونکە هەستەکەم کۆمەڵێک شتی تیا بەبەردەوامی لەگەڵ ڕۆژگارە پێویستمان پێیە بێ دووبارە بێتەوە پێویستیەکانمان پێی ئەڵبەت ئەم کتێبەکە ئەوە نییە کە وەکو کورد دەڵێن خاڵی خستە بێتە سەر پێێت و کۆتایی بێ نە هەر نووسەر بۆ خۆی ئەڵێ پێشنیازە ئەڵێ مانە پێشنیازە تەمەناکەم هیوادارم خەڵکێک بێت لە دوای منەوە ئەم ڕێژکەیە بگرێ و بیگەێنێتە پایان بیگەێنێتە ئەوەی کە ئەم بابە بابی مەقاسیدی شەریعە بکرێتە عیلمێکی سەربەخۆ وای لێ بکرێ با بڵێین پایەکانی دابڕێژرێ پێویستیەکانی چۆن بەکەڵک دێ هەر کەسێک لەو مەجالی خۆیان چۆن ئەتوانێت ئیستفادەی بکات.